فاروق چاودێری پزیشکی بێوێنە. بەشی فریاکوتنی خێران لە شاری پزیشکی فاروق بریتیە لە بەشێکی گرنگ بەهۆی جۆری ئەو خزمەت گوزاری ئاستیارانەی لە بەشەکەدا پێشکەشەکرێن بۆ ڕزگارکردنی ژیانی نەخۆشەکان. ئەو خزمەت گوزاریانەی لە بەشی فریاکوتنی خێران لە شاری پزیشکی فاروق بەردەستن بریتیە لە ژووری پۆلێنکردنی نەخۆش، ژووری بوشانەوەی نەخۆش، ژووری نەشتەرگەری بچووک، ژووری چاودێری پزیشکی، ژووری تایبەت بە تەندروستی مناڵان، ژووری پشکنینی نەخۆشیەکانی ژنان و منداڵبوون، خزمەتگوزاری ئۆتۆمبیلی فریاکەوتنی خێرا. ئۆتۆمبیلی تایبەتمەندی فریاکەوتنی خێرا 24 کاتژمێر بەردەستە بۆ حاڵەتە کتوپڕەکان و ڕووداوەکانی هاتووچۆ. هەروەها لە هەموو شار و شارۆچەکانی کوردستانەوە نەخۆشی پێگوازرێتەوە بۆ شاری پزیشکی فاروق و بە پێچەوانەشەوە. شاری پزیشکی فاروق چاودێری پزیشکی بێوێنە.